باشە، هەڵوەسەرە سەر چی دەکەین؟ پێتان ئەڵێن ستایلی یاریکردنی تێنهاگ لەگەڵ مانچستەر یونایتددا چییە؟ پێتان ئەڵێن نهێنی ئەم سێ یاریەی کە تێی ئەنجامیدا و سەرکەوتنی بەدەستهێناوە چییە؟ پێشتان دەڵێن دوایین پێشهات و گۆڕانکاری لەسەر چارەنووسی کریستیانۆ ڕۆناڵدۆ چییە؟ بەڵام لەکوێوە دەست پێ دەکەین؟ تێنهاگ خۆڵی مردووی سەر مانچستەر یونایتدلا دەبات؟ لەوانەیە هەندێک بڵێن نا، کەی مانچستەر یونایتد خۆڵی مردووی بەسەرهاکراوە؟ با بڵێ تیپێک بەم شێوازە دەرکەوتە بێ لە وەرزی ڕابردوودا و تیپێک ئەستێری یەکەمی کریستیانۆ ڕۆناڵدۆ لە 37 ساڵیدا گۆڵکەری یەکەمی بێ، بەڕاستی خۆڵی مردووی بەسەرداکراوە. سۆڵشایەر کولتورێکی بەجێهێشت لە میانێدا تەخت و تاراجیانەکەی تێکدا. ئێستا کاتێتی ئەم هۆڵەندیە سەرڕووتاوە لێهاتووە هەموو شتێک ڕاست بکاتەوە. دەبێت هەڵوەسە لەسەر چی بکەین؟ شۆڕشێک بە هۆستانەوەی مانچستەر یونایتد. گواستنەوەکانی ئەم وەرزای مانچستەر یونایتد چی بوون؟ هەڵسەنگاندنی ئابووری دوایین دەوەرزی ڕابردووی مانچستەر یونایتد چی بووە؟ داهاتی مانچستەر یونایتد لە 2019-2021. ئەمە کۆی ئەو بابەتانەن کە لێرە لە میانی ئەم گرافیکانەدا هەڵوەسەیان لەسەر دەکەین. تیپەکە ئێستا 35 یاریزانی هەیە لە کاتی دەستپێکردنەوەی مەشقەکانی خۆ ئامادەکردن بۆ وەرزی نوێ. ڕێژەی تەمەن تێیدا 24.8 واتە 24.8 مانگ یا 24.10 مانگ با بڵێن. ئەمە ڕێژەیەکی گونجاوە بۆ ڕاهێنەرێک کە ویستی سەرەکی ئەوە بێ کۆنترۆڵی تۆپ بکا، پاساتی ورد بکا و بێوێ بە ئاسانی بگاتە سەر ناوچەی سزای تیپی بەرامبەر. تیپەکە 20 وڵاتی نامەی جیاواز لەخۆ دەگرێت، واتە یاریزانەکانی خەڵکی 20 وڵاتی جیاوازن. 22 یاریزان لە 35-ەکە بیانین، کە ئەمە ڕێژەیەکی یەکجار زۆرە. ڕێژەی بیانەکان لە مانچستەر یونایتددا لە 163-ە، واتە کۆی لە 163 یاریزانانی مانچستەر یونایتد لە دەرەوەی ئینگلتەراوە هاتوون. بەهای پێکاتەکەی مانچستەر یونایتد، ئەگەر ئێستا کەسێک پارەیەکی کاش بێنێ و بێوێ هەموو یاریزانەکان پێکەوە بکرێتەوە، ئەبێ 729 ملیۆن یۆرۆ بدا بۆ ئەوەی هەموو ئەم یاریزانانە بکرێتەوە. لە کاتێکا بێگومان ئەمە ڕوونادا. زانیاری زیاتر لەسەر ئەم تیپە، لەسەر بابەتەکانی کە پێیوەستن بە مانچستەر یونایتدەوە، گواستنەوەکانی چین؟ تا ئێستا ئەمانەی ئەنجام داوە ئەو گواستنەوانەی کە بێگومان سەریان گرتووە، ئەوانەشی کە سەریان نەگرتووە. ئەمە یەکەمیان مالاسیایە، بەرگری کەرە بۆ خۆی لە باڵی چەپ بەرگری دەکا، یەکێکە لەو یاریزانانەی کە تێنهاگ سوور بوو لە سەرهێنانی داوای کردبوو. ئەم یاریزانە بە 15 ملیۆن یۆرۆ گواستراوەتەوە بۆ یانەکە. یاریزانی دووەممان لیساندرۆ مارتینێزە، 65 ملیۆن یۆرۆی پێدراوە. ئەمیش لە ئایاکس بوو. میدیای بەریتانی دەڵێن کارژێڕی یانەکە بیری لە پاو تۆرێس کردبووە، بەڵام تێنهاگ گوتی نەخێر، من ئەم یاریزانەم دەوێت چونکە ئەیناسم ئەزانم چیم بۆ ئەکا. یاریزانی سێیەم کە هاتووە یانەکەەوە بێگومان کریستن ئەریکسنە، کە بەخۆڕایی هاتووە. ئەم لە برینفۆرد ساڵی پێشوو ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد و یەکێکە لەو گرێبەستانەی کە دەگوترێ دەکرێت گۆڕانکاری زۆر لە ناوەڕاستی مانچستەر یونایتددا بکات، بەتایبەت کە دەزانن ژمارەیەکی بەرچاو لە یاریزانانی ناوەڕاستی مانچستەر یونایتد لە پاشا کۆتایی هاتنی وەرزی ڕابردووە یانەکەیان بەجێهێشت. ئەوانەی کە دەمێننەوە واتە مانچستەر یونایتد لەسەر داواکاری تێنهاگ و ڕێکەوتن لەگەڵ کارژێڕەکەیدا دەیەوێ کاریان لەسەر بکات، بیانهێنێ بۆ ڕیزەکانی ئەمانن. بێگومان تێلێمانزی یەکێکە لەو یاریزانانی کە لە پریمیەر لیگدا ئاستێکی باش سەرنج ڕاکێش پێشکەش دەکات لە لیستەر سیتی. ئەم گواستنەوەی ئەگەر ڕوو بدا کە دەگوترێ مانچستەر یونایتد هەندێک کاری تێدا کردووە بۆی کە ئەنجامی بدا، 30 ملیۆن یۆرۆی تێدەچێت. یاریزانی دووەم سەیری کەن. زۆرینەی سەرنجەکانی ئەم ڕاهێنەرە لەسەر ئەو یاریزانانەیە کە یانی بە شێوەیەک لە شێوەکان پەیوەندیان بە خولی هۆڵنداوە هەبووە، یانی نانێکی هۆڵنددایان خواردەوە با بڵێین، یا لەگەڵ خۆیان یاریان کردووە، یا بەهۆی یاریکردنی خۆیەوە کارکردنی خۆی لە ئایاکس لایەنەکانی دیکە بینیونی و بیری لێکردووتی بەخوا ئەمە لەوانەیە باش بێ ڕۆژە لە ڕۆژان بیکەم بە یاریزانی خۆم. بڕۆمبی یاریزانێکی دیکەیە کە یانەی مانچستەر یونایتد لەوەی نزیکە، تێشوەکەی 15 ملیۆن یۆرۆ دەبێت. ئەمیش بە شێوەیەک لە شێوەکان لەگەڵ تێنهاگدا کاری کردووە، ئەمە هێرشبرە و هۆڵەندیە بۆ خۆی. گەنجە دەڵێن ئەمە دەکرێت، یانی ئەگەر کریستیانۆ ڕۆناڵدۆ بڕوا، ئەم دەکرێت هێرشبەری سەرەڕم بێ لە وەرزی داهاتوودا. ئەم یاریزانە بۆ خۆی لە ئایاکس بووە، بەڵام شەش مانگی کۆتایی وەرزی ڕابردوو کە تێمان پەڕاند بە شێوەی خواستن لە لایپزیگ بوو. ئێستا ئایاکس پێ دەچێت ڕازی بێ بۆی کە بیفرۆشێ و تێنهاگیش دەیەوێت بە 15 بیگوازێتەوە. گرێبەستە گەورەکە هەموو ئەو ڕووداوی کە پەیوەست بووە بە مانچستەر یونایتد و بە خۆڕێکخستنەوە و بە هەڵسانەوەیەوە پەیوەندی بەم یاریزانەوە هەیە کە لێرەدا زادەخەنێکی لەسەر لێوە پێکەنیوە، بەڵام درێسی بارسلۆنای لەبەردایە. فرانکی دیۆنگ لە سەرەتای وەرزەوە، لە سەرەتای گواستنەوەکانەوە، تا ئێستا مانچستەر هەر لە هەوڵداندایە بووی، بەڵام وەک گوتم دوو ڕێگری ماون لەبەردەم یانی تەواو ڕوونبوونەوەی وەرزی داهاتووی مانچستەر یونایتد. یەکیشیان دیۆنگ، یەکیشیان کریستیانۆ ڕۆناڵدۆیە. تا ئێستا دیۆنگ نەهاتووە، با بزانین کریستیانۆ ڕۆناڵدۆش چی دەکات.
ئێستا با بسینە شوێ وتم یەک لەو شتانەی کە باسی دەکەین ئەوەیە کە لە ماوەی دە ساڵی ڕابردوودا ئەو تیپانی کە زۆرترین پاریان خەرج کردووە چێن و مانچستەر یونایتد لە نێو زۆرترینەکانە لەکوێدایە یەکەم تیپ کە زۆرترین پاری خەرج کردبێ لە کڕینی یاریزانانرا و مامەڵەی بازاری کردبێ بێگومان مانچستەر سیتیە کۆی خەرجی کڕینەکانی مانچستەر سیتی دە ساڵی ڕابردوودا ملیارێک و 77 ملیۆن یۆرۆی داو واتە ملیارێک و 77 ملیۆن یۆرۆی داوە بە کڕینی کڕینی یاریزان بە چەند یاریزان بە 270 یاریزان لە ماوەی ئەو دە ساڵەدا فرۆشنەکانی چەنە کاتێک کە فرۆشتوونیەتەوە یاریزانی فرۆش بەتەوە 732 ملیۆن و یعنی فرۆشتوون دەوتەوە یاریزانە ڕۆشتوەکانی ژمارەیان 277 یاریزان بووە هاوسەنجەکەی واتە لە نێوان کڕین و فرۆشتندا مانچستەر سیتی لە دە ساڵی ڕابردوودا ملیارێک و 33 ملیۆن کەمی هەبووە واتە کڕینەکەی زیاتر بووە لە فرۆشتنەکەی بۆچی مانچستەر سیتیدان بۆ دەکەم بۆ ئەوەی کە ئەمە دەروازەیە کە بمان باتە لای مانچستەر یونایتد بزانین کێشەی مانچستەر یونایتد بە بەراورد بە کێشەی مانچستەر سیتی چییە بۆچی سیتی ئەتوانێ نازناو بباتەوە بەڵام مانچستەر یونایتد ناتوانێت نازناو بباتەوە دووەمیانە لە دە ساڵی ڕابردوودا کە زۆرترین خەرجی کردبێ چێلسی ئینگلیزیە لەم ڕیزبەندەدا ئینگلیزەکان زۆر باڵا دەسن ملیارێک و 68 ملیۆنی خەرج کردووە لە کڕینی یاریزانان دا 349 یاریزانی کڕیوە بەڵام کاتێک هاتۆتە سەر فرۆشتنەوەی یاریزان لە دە ساڵی ڕابردوودا بای چەندی فرۆشتووە بای ملیارێک و 9 ملیۆنی فرۆشتووە واتە بە شێوەیەکی گشتی لە 349 یاریزان کە کڕیونی 345شی فرۆشتن هەبوو واتە 345 یاریزان هاتوونەتە شەخسی دوای ڕۆشتنەتە دەرەوە هاوسەنجەکەی چەنە واتە باڵانسی نێوان کڕین و فرۆشتن 582 ملیۆنە کە ڕێژەیەکی زۆر کەمترە لەوەی کە بەسەر مانچستەر سیتی داهاتووە ڕیزبەندی سێیەم لای بارسلۆنایە ملیارێک و 64 ملیۆنی خەرج کردووە بۆ کڕینی 167 یاریزان لە ماوەی دە ساڵی ڕابردوودا سەیری کرد تەنیا 167 یاریزان ئەو دوانەی تر کە باسمان کرد 300 یاریزانیان کڕی بوو ئەم 167 یاریزانی کڕیوە فرۆشتنەکانی بای ملیارێک و 100 ملیۆن بووە 156 یاریزان لە کۆی 167 کڕیوە 156ی فرۆشتووە ناقسی بارسا لە بابەتی هاوسەنجی لە نێوان کڕین و فرۆشتندا 634 ملیۆنە واتە بۆی بە تەنیا کڕینی یاریزان و فرۆشتنیەوە 334 ملیۆنی لەدەستداوە یوڤنتۆس ئیتاڵی لە پلەی چوارەمدایە لە ڕیزبەندی ئەوانەدا کە لە دە ساڵی ڕابردوودا زۆرترین پاریان خەرج کردووە ملیارێک و 64 ملیۆنی خەرج کردووە بۆ هێنانی 553 یاریزان ئەو ژمارە زۆرە 553 یاریزانی هێناوە فرۆشتنەکانی چەند بوون لە ملیار و 64ەکەەوە بۆ بە ملیارێک و 12 ملیۆن یاریزانانی ڕۆشتووی ژمارەیان 547 یاریزان بووە ناقسەکەی هاوسەنجەکە لە نێوان کڕین و فرۆشتندا 513ەیە واتە بای ملیارێک و 64 کڕیوە بای ئەوەندەشی فرۆشتەوە 513 ئێستا دەچینە سەر مانچستەر یونایتد هیچ ژمارەیەکی لەمە زۆرترتان نەبینیوە لە فرۆشتندا بە بینیومانە بەڵام هیچ ژمارەیەکی زۆرترمان نەبینیوە لە هاوسەنجەکەدا باز ڕوونکەینەوە ملیارێک و 56 ملیۆنی داوە بە کڕینی یاریزانان کارژێڕی مانچستەر یونایتد کارژێڕیەکە کە پارەی باش خەرج دەکات لە هێنانی یاریزاناندا بەڵام کام یاریزانانە تەنیا 187 یاریزانی کڕیوە ئەمە پێمان دەڵێ یاریزانی زۆر بە بەها و بەنرخ هاتوونەتە مانچستەر یونایتد بەڵام دوایی هیچیان هیچ نەکردووە فرۆشتنەکانی مانچستەر یونایتد لە کڕینە ملیارێک و 56ە لە فرۆشتندا 435ە واتە دەکرێت بڵێین ئەوەی هاتۆتە مانچستەر یونایتد یعنی بەنێو گۆڕستانێکە گوزەری کردووە بەهاکەی زۆر دابەزیوە 165 یاریزان فرۆشتراوە هاوسەنجەکە ئەلێرێ سەیری کە هیچ یانەیەک ملیارێک و 128 ملیۆنی جیاوازی نیە لە نێوان فرۆشتن و کڕیندا کە ئەمە پارێکی یەکجار زۆرە ئەمە پێمان دەڵێ بۆچی مانچستەر یونایتد باش نەبووە ئێستا ئەگەر خەرجەکانی مانزانی لە ڕێگەی کڕینی و فرۆشت یاریزانان و فرۆشتنیانەوە بابزانین پارەکانی لە بابەتی داهاتدا چەندە لە 2009 دەست پێ دەکەین 366 ملیۆن یۆرۆ داهاتی مانچستەر یونایتد بووە ساڵی 2002 بووە بە 376 پاشان بەرز بۆتەوە بە 435 دواتر لە 2012دا 421 لە 2013دا 477 دواتر لە 2014دا بۆ 569 ئەنجا لە 500دا ماوەتەوە تا لە ساڵی 2016 چۆتە 677 ملیۆن یۆرۆ دواتر دەبینین لە ساڵانی 2017 هەتا 2019دا لە 600 ئەمێنێتەوە بەڵام 2020 کاتێکە کۆرۆنا دێ داهاتەکانی کام دەکات بۆ 629 ملیۆن وەرزی ڕابردوو تۆزێک چاکبوونی بەخۆیەوە بینیوە گەیشتۆتە 683 ملیۆن یۆرۆ کەواتە ئەم ژمارانە پێمان دەڵێن مانچستەر هەمیشە لە داهاتدا یانەیەکی باشە یانەیەکی داهات باشە بەڵام کێشەکەی دەستی کێشەکەی لەوەی کە نازناو ناباتەوە ئەمانە زۆرینیان ئەو ساڵانان کە مانچستەر یونایتد نازناوی تێدا نەبردوونەتەوە